تا ئێستا لەلایەن حکومەتی هەرێمەوە راپۆرتی سێمی یاسای چاکسازی لە خانەنشینی و موچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکانی دیکە نەگەڕاوەتەوە پەرلەمانی کوردستان و سەرۆکی لیژنەی دارایی پەرلەمانیش دەڵێت دەبوو سێ مانگ جارێک حکومەتی هەرێم راپۆرتێک لە سەر جێبەجێکردنی یاساکە بداتە پەرلەمان بەڵام ناردنی راپۆرتی سێم دواکەوتووە. زیاد جەبار سەرۆکی لیژنەی دارایی لە پەرلەمانی کوردستان لە لێدوانێکدا بۆ بەیانی کورساد نیوز ڕایگەیاند ماوەی ساڵێک و دوو مانگە یاسای ژمارە دووی ساڵی 2020 چاکسازی لە خانەنشینی و موچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکانی دیکە کەوتۆتە بواری جێبەجێکردن و دەبوو حکومەتی هەرێم سێ مانگ جارێک راپۆرتێک لەسەر جێبەجێکردنی بداتەوە پەرلەمانی کوردستان بەڵام تا ئێستا دوو راپۆرت ڕەوانەی پەرلەمانی کوردستان کراوەتەوە. باسی لەوەش کرد ناردنی راپۆرتی سێم یاسای چاکسازی دواکەوتو لە قۆناغێکیشدا ڕەخنەمان هەبوو لەوەی باسستی یاساکە جێبەجێ دەکرێت بەڵام کارکردن بە یاساکە بەردەوام و نەوەستاوە. ڕاشیگەیاند دەستپێکردنەوەی دانیشتنەکانی پەرلەمانی کوردستان پەیوەندی بە ناردنی راپۆرتی سێمی جێبەجێکردنی یاسای چاکسازی نییە بەڵام ئێمە جەخت دەکەینەوە لە جێبەجێکردن و چاودێریکردنی. سەرۆکی لیژنەی دارایی لە پەرلەمانی کوردستان ئاشکراشی کرد ڕۆژی سی ئاب حکومەتی هەرێم جێبەجێکردنی مادەی 13 یاسای چاکسازی ڕاگەیاند ئەویش باکردنەوەی هەژماری بانکیە بۆ فەرمانبەران و موچەخۆران و ئامانجیش لەو مادەی یاساکە گێڕانەوە و دانپێدانانە بە موچە نەدراوەکان و موچە لێبراوەکانی فەرمانبەران کە لە ساڵانی ڕابردوو بەهۆی قەیرانی داراییەوە نەدرا و جگەلەوەش ئامانجمانە سیستەمی بانکی لە هەرێمی کوردستان کاری پێ بکرێت. پێشتر ڕێکخراوی ستۆپ بۆ چاودێری و گەشەپێدان و هەڵسەنگاندن لە سێمین راپۆرتی خۆی لەبارەی چاکسازیەکانی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند یاسای چاکسازی بە سستی جێبەجێ دەکرێت و لە هەموو دامەزراوەکان بە یەک ئاست بەڕێوە ناچێت.